تەنها چەند هەفتەیەک پاش خۆپیشاندانەکانی دژی کۆماری ئیسلامی ئێران سەدان هەزار کەس لەسەر شەقامەکانی ئێران بوون بۆ یادکردنەوەی 39مین ساڵیادی شۆڕشە ئیسلامیەکەی ساڵی 1979 ئێران خەڵک ئەمڕۆ یەکشەمە ئاڵاکانی ئەمریکا و ئیسرائیلیان دەسوتاند و هەروەها ژوێنەکانی سەرۆک دانالد ترامپ ئێرانیەکان ساڵیادی ڕوخاندنی شاهەنشاه محەممەد ڕزا پەهلەویان دەکردەوە لەو کاتەشەوە ناکۆچیەکان لە نێوان ئێران و وڵاتانی ڕۆژاوا هاتنە ئاراوە بەوەشەوە کە هێرشکرایە سەر باڵوێزخانەی ئەمریکا لە تاران لە وتارەکەیدا حەسەن ڕۆحانی سەرۆکی ئێران داوای یەکگرتوویی گەلانی ئێرانی دەکرد لە وتارەی ڕۆحانی لە مەیدانی ئازادی تارانەوە پەیمانی دەرفەتی کار و ڕەوشێکی باشتری ئابووری بە خەڵکدا بەد لە چەند هەفتەیەک لە زۆرێک لە شار و شارۆچکەکانی ئێراندا خەڵک ناڕەزاییان دەردەبڕی بەرامبەر خراپی بژێوی ژیانیان